هەموو تەنگانەیەک فەرەحی و خۆشی بەدواوەیە، هەموو ساڵێکی وشک ساڵی هاتی بەدواوەیە، هەموو نەهامەتی و کەوتنێکی ژیان دڵنیابە وەکو لێدانی دڵ وایە، هەتا ئەو کاتەی دڵت ئاوا بێ دڵت خۆش بێ، ڕۆژێ بەرز دەبی بەزیزەکەم ڕۆژێ نزم دەبی، ڕۆژێ زۆر قازانج دەکەی، ڕۆژێ زۆر زەرەر دەکەی، ئەوە نیشانەی ئەوەیە تۆ زیندووی، ئەوە نیشانەی ئەوەیە خوا تۆی خۆش دەوێ. تاقیت دەکاتەوە بۆی دایمە یا اللە لەبیر بێ و دڵنیابە لە هەموو نشێوێکا ئیلا بەرزبوونەوە هەیە لە دواییدا قەت نائومێد مەبە دوای هەموو نەخۆشیەک شافی اللەیە شیفات بۆ دەنێرێ دوای هەموو شکستێک ئیلا خوا هەڵت دەستێنێتەوە بە شەرتێک تۆ لە دڵەوە بڵێ یا اللە. هەموومان تخوا ڕۆژێک کرێچی نەبووین سوپاس لەخوا لە ماڵی خۆمانداین زۆربەمان قەت نائومێد مەبە بڵێ منی کرێچی قەت زەحمەتە قەت بە تەوەقوعی خۆت نابی بە خاوەن خانوو وەڵاهی ڕۆژە پشت بە خوا بەستە لەناو خانووی خۆتدا دەبی هاوسەرت وەکو پێویست نییە سەبر و تەحەمولت هەبێ زمانت شیرین کە ڕوو لە خوا کە مقلب القلوب دڵەکان اللەیە بە ئیزنی خوای گەورە چاک دەبێ. قەت نائومێد مەبن لە ژیان، دایمە بەهاری گەش و پڕ گوڵ و گوڵزار و خوڕەی باران زۆرترە لە وشکەساڵیەکان، یاڕەبی خوایە ژیانمان پڕ بەهاری بەختەوەری کەی، بە دین و ئیمانەوە بمانژێنی، بە خۆشگوزەرانی ژیانێکی پوخت و خاوێن بەسەر بەرین، بە پوختی بژین، بە پوختی بمرین، بە دین و ئیمانەوە بە بەهەشتەکەی خوا شاد بین. آمین آمین والحمد لله رب العالمین والسلام علیکم ورحمة الله وبرکاته.